هر ابن تيمية قصي كي جواني هي أفرمي إن في الدنيا جنة لدنيا بهشت يك هي من لم يدخلها هر نتو نتواني بشي تناؤن بهشت الدنيا لم يدخل جنة الآخرة نتواني بشي بهشت كي قيامة أما تشيها أم بهشت الدنيا كإنسان مسلمان أبتي بشي بریتتیە لەوەی کە ئەم ئمانە ئەمئیباە تۆ لە سەر ئەساسیی ایمانە ئەم عیباەتقیی ئەبیێ ئەم ئیمان و ئەم عیباەۆ بۆ تۆ بساازێنێ بەشتێکی دنیایت بۆ دروستکە لە زەتێکت بۆ دروستکە کێژێکت بۆ دروستکە ئەگەر توانیت لە دنیا بگەی بم چێژە ایمانە ئەوە بەهشتی قییاەتش مسۆگەرەکەی ئەگەر لە دنیا. لە ژێر سایی ئیمان و ئیبادەتا نەگەیت بەو چێژە لە قیامەتش چاوەڕی بەهشت نابێ بکەیت بپی ئەم فرمااییتە ئی ب وتەی مێوێ کە بە ڕاستی فرمایشتەکەی زۆر جوان چووکە ئیمان ئەبێ ئەم دەورە ببینێ ئێمە بکە ماڵتیقەیەکی ئایننیوا گیاان کاتەوە لە هەموو ئەوان کە ئێ وەکو ئێمە نین ئەبێ فرەرقمان هەبێ. أبي فرق ما نبي. بوية لو يا سفياني سورية أفرمي, أفرمي أفرمي لو يعلم الملوك وأبناء الملوك أه ما نحن فيه لجالدونا أه عليه بالسيوف أفرمي أجر مليكو كري مليك كان بيان زاني إيما لتش حالي يعني لتشبه هشتي كاين أهاتن بە شمشێرەکانیان شەڕیان لەگەڵ ئاکردین و لیانە سندین. شەڕیان ئەکرد لەگەڵمان و لیانە سندین. کەواتە دروستکردنی ئەم جەوە بەهشتە بە ئیمان و بە عیباەتەکە زۆر مهمیمە کە ئەو جەوە بەهشتە بریتە لە تعمی ئیبان، بریتە لە چێژی عیبات و دیینداری لەبەرەوە بەڵێ قسەکەت زۆر جوانە زۆر زۆر پێویستە ئێمە، زۆر تەرکیز کوین لەسەرەوەی ئەبێ لەزت لە ئەیبات بەرین، ئەبێ لەزت لە ئیمان بەرین، ئەبێ شانازی بەو ئیمانۆ بکەین کە هەمانە، ئەبێ شانازی بەو ئەیبادە تۆ بکەین کە ئەیکەین بەخوای پەروەردگار وەڵامی تر چێژەکەش قەدەی ئەو چێژە خۆی پەروەردگار ئەی باخشەیە، ئەویش ڕسق.